هەموو ئەو کچە ئازیزانەی کە بەنیازن بچنە نێو پرۆسەی هاوسەرگیریەوە ستا قەلەقن سترێسن لەوەی کە نەزانن چ جۆرە جلێکی بوکێنی هەڵبژێرن بۆ ئەو ڕۆژە تایبەتیان بۆیە ئێمە ئەمڕۆ هەوڵین لەم بەشەی پرۆگرامەکەمانە ئەو سترێسی و قەلەقیەتان لا کەم کەینەوە و ئاشناتان کەین بە باوترین و جوانترین ئەو جلە بوکێنانەی کە بە تایبەت بۆ ئەمساڵیش ترێندە ئینجا لامۆی گرنگتر ئایا با بزانین ئێمە گوێ بە ترێندەکە بین و گوێ بە مۆدێلەکە بین یاخود نەخێر بەپێی لێهاتنی جەستەی کەسەکەیە کە کام جۆر و کام دیزاینی جلی بووک هەڵبژێرە بۆ ئەوەی کە زۆر بە باشی لەسەر بابەتەکان قسە بکەین ئەمڕۆ کاکە دارکۆ ئیدریس وەکو نەخشێنەری کراسی بوکێنی ئەمڕۆ لامان ئامادەیە چۆین کاکە دارکۆ؟ بەخێر بێی کاکە باش. بەخێر بێی سەرچاوان. سپاست دەکەم مەمنون خۆشحاڵ بووم. جیا بوومەوە لێی لەبەر لانە. ماڵ ئاوا بێ. دەستەکانت خۆش بێ. بەڕاستی ئەم جلانەی کە هێناوتە لەگەڵ خۆتا بۆیرە یەک لە یەک جوانترن زۆر دەستت سپاست خۆش دەکەم. بێ تۆ هەمیشە کارەکانت زۆر تایبەت و زۆر ناوازەن سپاس کاکە مەمنون دارکۆ. سپاست ئه دەکەم. باسێکی ئەوم بۆ بکە با سەرەتا لەوەوە دەست پێ بکەم کە باس لە ترێند دەکەین بەڕای تۆ گرنگە ئێمە بەپێی ترێندەکان کراس و دیزاینەکان هەڵبژێرین یاخود نەخێر بەپێی لێهاتنی کەسەکەیە کە چی هەڵبژێرێت بۆ ئەو ڕۆژە تایبەتەی؟ کە باسی کراسی بوکێنی ئەکەین هەموومان ئەزانین کە ڕۆژێکی زۆر تایبەتە بۆ ئەو بووکە، ڕۆژێکی تایبەتە بۆ ئەو کوڕە یان ئەو کچە کە چەند ساڵە چاوەڕێیەکەن و چاوەڕێی ئەم ڕۆژە تایبەتە ئەکەن، بۆیە هەموویان زۆر بە وردی کراسی بوکێنی هەڵەبژێرن، چونکە یەکێکە لە گرنگترین شتەکانی ڕۆژی هاوسەرگیری کراسی بوکێنییە، زۆربەی زۆریان خانمەکانی ئێستا بەدوای ترێند دەکەون بێگوومان ئەمیش هۆکاری گەورەی سۆشیال میدیایە تەکنەلۆژیایە کە ئێستا دنیا پێشکەوتوو بووە ئەتوانم بڵێم سۆشیال میدیا کاریگەریکی زۆر زۆر گەورەی هەیە لەسەرەوەی کە خانمەکانمان بەدوای ترێندا بگەڕێن و هەر وەرزە و ترێندێکە ئەوەشی کە ئیکا بە ترێند یان دیزاینەرێکی عالەمیە یاخود ڤلۆگەر و ئینفلۆنسەرەکانن کە کراس ئەکەن بە ترێند و بڵاوەبێتەوە لەناو خانمانە. واتە خانمان پێش ئەوەی بێنە لات زانیاریان کۆ کردۆتەوە لەسەر ئەوەی چ جۆرە جل و بەرگێکی یان چ کراسێکی بوکێنیان ئەوێ؟ بێگومان ئێمە هەموومان ئەزانین ئافرەت وردە لە هەڵبژاردنی شتا، بێگومان ئەوەی کە پێش یەتە لای ئێمە پێش ئەوە شتەکانی بە تەواوەتی هەڵبژاردووە کە ئارەزووی چیە کات و حەزی لە چیە. زۆر باشە. قەت هەبووە کەسێک بێت لەبری ئەوەی کە وێنەیەکت پیشان با لە مۆبایلەکەیا بڵێ لەم جۆرە کراسەمەوێت بۆ نمونە خۆی دیزانی کردبێ لە مێشکی خۆیا بڵێ من ئەمەوێ کراسەکەم ئاوا بێ بەم شێوازە بێ ئەمەی وا بێ ئەوەی وا نەبێ ئەم بابەتانە هەیە؟ بەڵێ بێگومان کاتێک کە ئێمە درێسێک دروست دەکەین بۆ کەسێک کاتێک کە کراسێک دروست دەکەین ئەو کەسە بیرۆکەی مێشکی خۆی share ئەکات لەگەڵ ئێمەیە هاوبەشی پێ ئەکات ئەویش هەردووکمان بەیەکەوە هەم بیرۆکەی ئەو و هەم بیرۆکەی ئێمە تێکەڵ یەکەین و ئێمە بە وێنەکێشان بۆی ئەکێشین پێش ئەوەی کە بیدوورین بۆ نمونە قوماشەکەی پێشانەدەین چنینەکەی پێشانەدەین ئەڵین دورینەکەی ئاواهی دەرەچێت باشە. بۆیە سپاس بۆ خوا تا ئێستا کێشەمان نەبووە لە باشە ڕووەشتەوە. تا چەند تۆ ڕێنمایی خانمە ئازیزەکانەکی کێن بۆ لای تۆ بۆ نمونە بەپێی باڵا و جەستەی کەسەکان بتوانن کراسەکە هەڵبژێرن چونکە ڕەنگە زۆر کات بۆ باڵای بەرز جۆرە کراسێک جوان بێ بۆ ئەوانەی کە مامناوەندن بۆ ئەوانەی کە تۆزێک باڵایان کورترە جۆرێکی تر و دوورینێکی تر بۆ ئەو کەسانە جوانتر بێت بەڵێ. تا چەند ڕێنماییانەکەی لەم بابەتانەیە؟ ئێستا من کە لە قسەکانی پێشووما کە قسەیەکم کرد وتم بە دوای ترێند دەکەون تەبعەن ئەو قسەیە من زۆر زۆرم پێ ناخۆشە کە ئەم شتەم وت چونکە غەڵەترین شت ئەوەیە کە تۆ بە دوای ترێندا بکەوی لەو ڕۆژی هاوسەرگیرییەکەتا بۆچی غەڵەت؟ گرنگترین شت ئەوەیە کە بەپێی shape ی face، جسم، وەکو ئەوەی وتت باڵای بەرزە، باڵای کورتە، باڵای مامناوەندە، بەپێی ئەوە کراسەکە هەڵبژێرت باشترە لەوەی کە بەدوای ترێند بکەوێ. زۆر باشە ئینجا ئەوە هەر با بیکەین بە فرسەت مادام کە برادەران وەریان گرتووە ئەم کراسە زۆر زۆر جوانە یەکێکە لە کراسە تایبەتەکان بەڕاستی باسێکی ئەمەم بۆ بکە. بەڵێ ئێمە دوو نوع دانتێلمان هەیە دانتێلی فەڕەنسی و دانتێلی ئیتاڵی ئەمەیان دانتێلی ئیتاڵیە کە بارزە نەخشەکانی بەڵێ بەڵام ئەمەیان دانتێلی فەڕەنسیە دانتێلی فەڕەنسیش ئەمساڵ ترێندی ئەمساڵە و خانمەکان زۆربەی زۆریان دانتێل هەڵەبژێرن دانتێلی فەڕەنسی پێ ئەوترێت ئەمیش دووبارە توانم بڵێم نمونەیەکی جوان بێنینەوە لە ڕێی کراسەکەی هەم نارین بیوتی و شیرین بیوتیەوە بوو بە ترێندی ساڵ و لە هەموو عالەما بڵاو بووە کە هەموو سۆشیال میدیای داگیر کردەوە کراسەکەی. بێگومان. تۆش زۆر زۆر بە جوانی توانیتە بەڕاستی ئەمە چەنێکی پێچێ کاک داریا سەر کراسێکی بوکێنی. کاتی چەنێک پێچێت؟ تەبعەن ئەمە کارگە نییە وانیە هەموو ئیشی دەستن. بەڵێ ئێمە ئەوە نیە خۆمان. بڵێی سەد دانە ئێستا ئاوا ئامادەیە بێگومان لەمە وایە؟ ئێمە چونکە ئیشی custom made دەکەین تایبەت بە کەسەکە خۆیەتی و هەر کەسە و شتی تایبەت بە خۆی بۆ ئەکەین بۆیە بێگومان وەکو لە چاو کارگەیە کاتی زیاتر ئەخایەنێت باشە. بەڵام ئیتر ئەمەش پشت ئەبەستێت بە کراسەکە کراسی وامان هەیە بە ڕۆژێ تەواو بێ کراسی واشمان هەیە بە سێ مانگ خەریکین هێشتا تەواو نەبووە ئەمە ئەکەوێتەوە سەر ئەو ئیشەی کە لەسەر ئەو کراسەکە کراسانە ئەکرێت. کامانەن کە سێ مانگی پێویستە؟ ئێستا بۆ نموونە ماوەی پێشوو بوو کراسێکمان دروست کرد بە نزیکەیی دوو مانگ خەریکی بووین باشە. زۆربەی زۆری ئیشەکەی بە لەحیم کرابوو لەگەڵ دیزاینەری ئێکسواراتا تەنسیقمان کردبوو و دروستمان کرد. هەر لحیم لحیم. بەڵێ. ئاگری تیا لحیم. بەکارهات؟ بەڵێ ئاگری تیا بەکارهات. هەر ئەو لەحیمەی تر کە بۆ. بەڵێ کراسەکەمان هەمووی کریستاڵ و ئاسن بوو باشە. لە موادی مس و ئەمانە دروست کرابوو کات زۆر هیلاک بووین پێوە. وەڵا ئەمە تازەیە بۆ من نانە گیان بیستم ئاوا کە. ناتوان لحیم کاری کەن یەکسەر ئەسووتێ ئیشی بەڵێ بەڵێ کریستاڵ و ئیشی زینەکەی کریستاڵ بوو ئەوەی بێگومان لحیم کراوە. ئەگینا نا ئەمانە ئەوە ئەسووتێن. ئاوا یەکسەر تۆ بڵێی ئەسووتێ. لەسەر کراسەکە لحیم. کاک دارکۆ shape یان شێوەی جسم جەستە پێمان بێت calculator ی خۆی هەیە حاسبەی خۆی هەیە وانە؟ بەڵێ بێگومان. پێوانی مەسەلەن سنگ ئەبێ چۆن بێ کەمەر ئەبێ چۆن بێ بەپێی ئەوە ستاندارترین جلی بوو چۆن چۆنی یانی بەپێی ئەوەش دیاریەکەنەوە کەسێک یەتە لاتان قیاسی چی بووەکەن چی و چی کراسی بووەکەن؟ بووکێنیش هەر وەکو ستانداردی جلی دەرەوە X small small medium large هەتا سەرەوەی هەیە بەڵام ئیتر عادەتەن ئەوە هەروا بووە کە small ستاندارتە لەگەڵ medium ە بەڵێ بەڵام بۆ ئافرەتی کوردی خۆمان زیاتر medium ە. باشە کاکە دارکۆ باسێکی ئەم کراسی تریشمان بۆ بکە ئەمەیان نەخشەکەشی زۆر زۆر تایبەتە بەڕاستی ئەمەیان چۆنە چەنێکی پێ چێکات بۆ چ جۆرە جەستەیەک جوان و گونجاوە ئەم جۆرە ستایلە؟ پێم خۆش بوو ئەم کراسەشیان بێنم لەبەرئەوەی ئەم کراسە دیزاینەکەی زۆر جیاوازە لەمانە ڕاستە. تەبعەن لە هەموو ساڵێکا ئاهەنگە خلیجی و ئاهەنگە لوبنانیەکان کاریگەریکی زۆریان هەیە لەوەی کە بووکەکان کە چی لەبەرەکەن و trend ی ساڵ بگۆڕن یەکێک لە trend ەکانی ئەم ساڵ کە لە دوبەی و سعودیە trend بوو قوماشی سادەیە ئیشی دەستی گوڵی لەسەر بکرێت گوڵی بارز وەکو لەمانە تێکەڵاو کراوە ئەنجا ئەگەر سەرنج بدەی extension ەکەی ئەم تەنورە زیادەی بە دانتێل کراوە ئەمیش بیرۆکەکەیان دیسانەوە لە ئەوروپیەکان وەرگرتووە بۆیە حەزم لێ بوو ئەمەیان بێنم لەبەری ببینن کە ئەمەشیان trend ێکی ترە بۆ ئەمساڵ لە پاڵ دانتێلە قوماشی سادە و ئیشی دەست لەسەری نەخش زۆر زۆر باشە ئەویش کاکە باوە. دارکۆ لە ڕابردووە کە باسمان لە کراسی بوکێنیەک یاخود کە ئەمان بینی کراسی زۆر زۆر قەرەباڵغ بەڵێ. و زۆر زۆر ئیشی دەستی لەسەر بوو تر بەڕاستی زۆر پڕ بوو ئێستا زۆر باوی ئەو بابەتانە نەماوە. مەگەر من ئەگەر بڵێم لە 100 کراسا کە دروستی ئەکەین تەنها یەک دوو دانەی ئەو نوعەیە کە زۆرتر ئێستا شتە سادەکان بەڵێ باوێ. زۆر ئاڵۆز بێت و ئیشی زۆر لەسەر بێت و ئەم شتانە لەبەرئەوەی ئێستا بووکەکانمان گرنگی بەوە ئەدەن کە سادە دەرکەون ناسک دەرکەون و لە ئاهەنگەکانیشان ئاسوودە بن. باشە ئەو کێشانەی ڕووبەڕووتان ئەبێتەوە چییە؟ شتێکە بۆی گێڕاینەوە من ئاخر دووبارەی کەینەوە چونکە با لە بۆ بینەرانیش ڕوون وچانەکەیا کەینەوە. وتی کێشەی بووک و خەسوومان زۆرە کێشەی بووک و خەسوو لێوە دەست پێکا لە جلە بووکێنێکەوە؟ ئەرەوەڵا بۆ؟ تەبعەن هەمووی وا نییە بێگومان بێگومان ئەوانەی کە باسیەکەین بەدڵنیام. چەند دانەیەکی ڕەنجەکانی تاک دەست. واهین بێگومان ڕوو ئەدات ئەویش هەڵە تێنەگەیشتنە لە یەکتر بەڵام بێگومان ڕووبەڕووی کێشەی زۆر زۆر ئەبینەوە وەک چی؟ لە ڕووی ئەوە زۆربەی کێشەکانمان لەسەر کراوەیی درێسەکەیە بۆ نمونە لەسەر ئارەزووی بووکەکەیە هەنێ جار بووکەکەمان ئارەزووی شتێکی کردووە بەڵام بۆ نمونە ماڵی خەسووی یاخود کەسێک حەزیان لەو شتە نەبووە بۆیە لەو کاتەیە بە گوێی بووکەکە نەکراوە بە کوردیەکەی. بەڕاستی بەخواستی بووک بەداخەوە. بەس بۆ جلوبەرگی بوکێنی surprise یش نییە یعنی سە زۆرێک لە vlog ەکان و ئەنا بینین ئەیکا بە surprise بۆ بەڵێ هاوسەرەکەی بێگومان ئەڵێ یەکێک لە جلوبەرگەکان. باشترین شتەکان کە زۆر من باشە. داوا لە بووکەکانەکەم ئەوە بکەن بە ئینگلیزی first first look ی پێوترێ ئەها. یەکەم بینینی پێوترێ بە کوردی خۆمان واتە زاوا نەیبینێ هەتا ئەو ئەی ڕۆژەی تر ئەگەر کە زاوا لەناو هۆڵا وتی بەدڵم نییە. وەڵی بڵێم چی؟ کێشەکە گەورەترە. کێشەی خۆیانە. بەس بەڕاستی نا بەس نازانم. کارەکانتان زۆر زۆر جوانە. زۆر ڕاستە سپاس من دەکەم ممنون. بۆچوونێکم هەیە ئەڵێم ئەو خانمانە یەکەم ڕۆژە بۆ نمونەی هەر ڕەنگە ئەو ڕۆژانە بێ ئیتر بە تەواوەتی بە دڵی خۆیان بێ وا باشترە بێگومان. خۆیان ئەگەر هەر خۆیان نەهاتن لەگەڵ هاوسەرەکانیانا بێن پێویست ناکا زۆر قەرەباڵغی لۆ دروست کەن وەکو وەنیە؟ پێم وتی ئێستا سوپاس بۆ خوا یانی وای لێهاتووە کە خۆیان بووکەکان ئەگەر بۆ نا ئارەزوو نەکەن کە زاوا بیبینێ کاکی زاوا خۆیان بە تەنیا دێن بەڵام ئەگەریش حەزیان لێ بێ لەگەڵ کاکی زاوایا دێن سپاس بۆ باش. خوا ئێستا ئەو شتە زۆر باش بووە. باشە کاکە دارکۆ ئەم قوماشەی کە بۆ کراسی بوکێنی بەکاریەت بەڵێ. لەگەڵ ئەو قوماشانەی تر کە بۆ جلی کوردی و کۆمەڵێک کراسی تر بەکارئەهێنرێت چ جیاوازیەکی هەبێت کراسی بوکێنی چۆن بێت لە چاو بەڵێ. کراسەکانی ترا؟ سایە نەوەتی ئەو قوماشانەی کە لە بازاڕ هەن کە ئێمە ناوی جلی کوردیمان لێ ناون ئەوانە قوماشی جلی کوردی نین بەڵکو قوماشی درێسن هەموویان تێگەی لەبەرئەوەی ئێمە لە کوردستانە هیچ مەعمەلێکی و کارگەیەکی قوماشمان نییە تا بڵێین ئەم قوماشە کوردییە ی جلی کوردییە بە تایبەت دروست ئەکرێ سایە نەوەت یان سایە دەیەکەی تری هەمانە قوماشی جلی کوردی کە تای بڵێین تایبەتە بە جلی کوردی ئەویش لە دوبەی دروست ئەکرێ یاخود لە هندستان دروست ئەکرێ ئەوانە بابێکی جیاوازن بەڵام ئیتر شتێکی تریش بەداخەوە کە قوماشی درێسمان قوماشی کراسمان زۆر زۆر کەمە لە کوردستانە. ئەمانە زیاتر لە کوێن؟ پشت ئەبەستین بە تورکیا یاخود لە دوبەی. باشە ئەو وتت با بێمەوە سەر لای قیاس و پێوەرەکان من زۆر جار ئەبینم هەندێک هەیە حەزەکات کەمەرەکەی زۆر تەسک بۆ دانتێلی پێڵن دانتێل کامەیە لەو ساڵە ئەوە دانتێل من دانتێلە. تێنەگەیشتم. ئەمە دانتێلە. دانتێل ئەمەیە ئەمەی کاکرێتەوە؟ نا بەڵ نا نا دانتێل قوماشەکەیە ئەها. قوماشەکەیەتی. قوماشەکەیە؟ ئا ئەمەیە ئەم باش. وابزانم برنجۆکیشیان پێوە ئەمە دەکرا. برنجۆکە ئەمەیان ئا. بووک دانتێلە. ئەبینم ئەمەی زۆر گەورەیە یانی. فشە ئەوی. بەڵێ. زۆر ئەوە چۆن چۆن چی بە بڕیارە دوو سێ ئەویش کەس پشت هەڵیەگرن بەبەستێ بە وەنیە؟ شێوازی ئارەزووی. جەستە بڕیار بەڵێ. ئەیا دەموچاو پێست بێگومان. قسەیەکمان لەسەر ئەوە بوو کە ئەو ڕەنگانە چۆن چۆنیە گونجێن. بەڵێ بێگومان ئەوەش کاریگەری کاتە سەر بووکەکە و ئارەزووی بووکەکە هەمانە حەزەکات زۆر فش بێ هەشمانە حەزەکات زۆر سادە بێتە خوارەوە ئێستا ئەمساڵ ترێندی سەمەکی زۆر نییە سەمەکی واتە ماسی تەسک بێ زۆر ترێن نییە ئەمساڵ ترێندی ئەم فشانەیە بەڵام فشێکی زۆر کەم و بەسیت بێ ئێستا لە پار و پێرارە زیاتر ترێندی ئەوە بوو کە ماسی بکرێ ستایلی تەسک بکرێ بەڵام ئێستا فش بەڵام وەکو ڕەئی خۆم دایمە ستایلی فش جوانترە بۆ بووک. باشە کاک دارکۆ باسێکی ئەوم بۆ بکە ئیتر لەو کاتەوەی کە دەستت بەم کارە کردووە قورسترین درێس کە دروستت کردبێت کێشەکەی چەند بوو کاتی چەند پێویست بوو؟ کراسمان زۆر دروست کردووە چونکە من لە 2018 وە لەناو بوارەکەم ناتوانم بڵێم بە نزیکەیی یانی کام کراسە بووە بەڵام وەکو ئەوی کە تازە بێ لەم ساڵا بێ ئەوەی کراسیەکە بوو کە باسم ئەوەی کرد لە ئەوەی کە بە حیمەکە؟ لەحیمە ئیشی لە حیمکاری تیا بوو ئەوە زۆر قورس بوو بۆمان. کراسی بوکێنی لە ڕابردووە زۆر زۆر قورس بوو بەڕاستی بەڵێ. ئیتر لە خوارەوەی تەلێکی پێوە بوو وابزانم وەنیە؟ بەڵێ. ئێستا ئەوانە نەماوە تەواو. نەماوە ئەوانە نا نا. ئێستا زۆر سادەتر و بەسیتتر کاک کراوەتەوە. دارکۆ تەنها ئێوە بۆ بووکە تەبان وانیە؟ بووک و. پێشنیارەکەن بۆ زاوا بەڵێن بۆ زاوا چ جلێک لەبەرکا چۆن بیگونجێنە لەگەڵ ئەم جلەی ئێوەیا؟ بەشێکی تر لە بڕاندەکەی من کە هەمانە event planning ە من یانی زۆر موناسەبە هەبووە کە خۆم event planner یان بوومە واتە ڕێکخەری ئاهەنگەکەیان بووە ئیتر کە ڕێکخەری ئاهەنگەکەیان بیرۆکەی هەموو شتێکیان بۆ دائەنێیت بیرۆکەی بۆ نە گوڵی دەستی بووک چۆن بێ قاتی زاوا چۆن بێ decoration ەکەیان بە چ بیرۆکەیە بکەن بێگومان ئەو شتانە ئێستا زۆرن. بۆ نمونە لەگەڵ ئەم جلانەیا گوڵی چۆن ئەگونجێ ڕەنگاو ڕەنگ سپی چۆن چۆن؟ ئەمساڵ زۆر trend ی ڕەنگاو ڕەنگ نییە نییە وانیە؟ بەڵێ هەر یەک ڕەنگ off white سپی جوانە لەگەڵ ئەم درێسەیا و گوڵی تۆزە قەرەباڵغ ئەکرێ لەبەرئەوەی ئەمانە خۆیان سادەن گوڵی قەرەباڵغیش ئەکرێ بەڵام ئێستا لەگەڵ ئەم درێسەیان کە ئاڵۆزە گوڵی سادە جوانترە. ئەوە باشە. گوڵەیە کە هەڵێیت بڵێی بەڵێ. سەرەی کێیە دوای کێ ئێمە بیگرێتەوە وانیە؟ ئیتر. کێ بێگومان. بیگرێتەوە سەرەی کێیە و دوای ئێمە ئەکرێ وانیە ئێستا لە نێو گرتوونەتەوە گوڵە؟ ئاهەنگەکانە؟ بێگومان ئەکرێت. حەوت جار گرتمەوە هەر ژنم نەهێنا لە گەنجیە. باشە کاکە دارکۆ بۆ نموونە ئەو خانمانەی کە ئیتر بەنیازن بچنە نێو ئەم پرۆسەیەوە ڕەنگە چەندێک پێش ئەوە دایت بکەن و بڵێ کێشمان زۆرە و کێشمان دابەزێنین، تۆ لێرەوە ڕێنماییەکمان پێ بڵێ بۆ خانمانی کە کێشیان زۆرە چ جۆرە کراسێکی بوکێنی هەڵبژێرن کە تۆزێک لاوازتر تۆزێک جوانتر بۆ نمونە دەریان بخات و ئەو کێشە زیایان زۆر دەرنەخا. بێگومان ئێمە ڕووبەڕووی ئەو کێشانە ئەبینەوە لە ئیشەکەمانا بەڵام ئیتر. بووکەکانمان یانی پێش ئەوەی کە بێن لە دایەتا بن لە ڕێجیما بن سپاس بۆ خوا تا ئێستا کێشەیەکی وامان دروست نەبووە بەڵام هەنێ جاریش هەیە کە لە شولاری شازمان هەیە ئێمە لەو کاتەیە پێشنیاری ئەوە ئەکەین کە ئەم شتە جوانترە ئەمەیان مەکە ئەمە جوانترە سپاس بۆ خوا بە قسەیان کردووین و جوان دەرچوونە. باشە مەیکەپ لەگەڵ ئەمانەیە ئێوە تەداخولی تیا ئەکەن یان نا؟ لەگەڵ بێگومان هەر ساڵۆنەکە شتێک. قسە ئەکەن ئەم جۆرە جلوبەرگانە ئەبێت تۆزێک مەیکەپەکەوە یان ئەوان خۆیان بڕیارە دەن بەپێی تێستی کاتێک کە کەسەکە؟ بوک و زاوایەک ئەوەستێ یانی هەموو شتێکیان پێویستە جوان بێت تێگەی لە من بێگومان مەیکەپ یەکێکە لە ڕۆڵە کاریگەرەکان کە خانمەکە جوانتر دەرەچێ خۆی بووکەکە جوانتر قژی دەرەخات شێوازی قژ ستایل بەڵێ کردنی قژەکەش بۆ دەرخستنی جوانی ئەم کراسانەش بەڵێ ئەمەش ڕۆڵی زۆرە. تەنانەت قاتی زاوا هەموو شتێک کاریگەری هەیە لەسەر یەک. بۆ پێم وابێ حیجابیش ئێوە قاتی تایبەتتان بەڵێ هەیە بێگومان کەسانێک کە پێیان حیجابیشمان هەیە خۆشە باڵاپۆش بن بەڵێ بەڵام بەداخەوە حیجابەکانمان زۆر نایانەوێ بڵاو کرێنەوە بێگومان. تۆزێ ئەوە یانی لە ڕووی پەیج و شتەکانمانەوە کەمترە حیجاب لەبەرئەوەی ئارەزوو ناکەن کە بڵاو بکرێنەوە. باشە خانمان ئەم جلانەی کە ئەو ڕۆژە هەڵیەبژێرن بۆ ڕۆژی بوکێنەکەیان زۆر حەز بەواکەن پارێزگاری لە جلەکانیان بکەن و هەروا بە جوانی بیهێڵنەوە چۆن بتوانێت لە دوای ئاهەنگی هاوسەرگیریەکە و لە دوای ئەم پرۆسەیە ئەم جلانە هەروا بە جوانی هەڵگرێت چ ڕێنماییەک هەیە بۆ هەڵگرتنی جلی بوکێنی؟ بەڵێ ئێمە خۆمان لەگەڵ درێسی بوکەکانمانە لەگەڵ زۆربەی درێسی بوکەکانمانە کیفی خاسی خۆیمان هەیە جاران کە پار باوڵەکان بوو. چیەکان بوو؟ باوڵمان هەبوو لە کوردەواریا یان قسە ناوە باوڵانەوە. ڕاستەکەی. پێیانەوت جیازی بووک. جیلی ئێمە نەبوو ئەوە ئەوە جیلی جیلی ئێمە ئێوە نەبووە بوو. بەڵام هەر لە بۆ جلوبەرگی بووکیش پێم وابێت لەم ساڵانەشدا هەندێک کەس بەکاری ئەهێنێ هەر هەڵیەگرێت تیایە بە شێوازێکی زۆر زۆر قەو ناکرێت جلەکە ئەمێنێتەوە با خۆی بزانین تیا کاکە دارکۆ با ئەم بزانین چ کاکە دارکۆ ئێوە بەڵێ ئێمە تەکنیکیان هەیە. کیفەکە لە جۆرە قوماشێکی خام دروست کراوە و باشە. لە تەڕش و عوشە دەیپارێزێ. دووەمیشان پاکەتی تایبەتمان هەیە، هەنێ بووکمان داوای پاکەتەکە لاوانەیە ئەوەی تۆ بێ بەس بە شێوەیەکی شێوەیەکی تر هەڵی بگرێ. چاو بۆ بە پاکەت. بەڵێ لە پاکەتە جوان هەڵی ئەگرن و کێشەی نییە. کرێ زۆر ماوە؟ کرێی بەعنی خەڵک هەبێ بە کرێ ئەم جلوبەرگە بەرێ بێگومان یان هەر کرێ ماوە فرۆشتن و بەڵام کڕینە؟ وەکو ئێمە چونکە ئێمە ئیشی بەس دورینی خاص ئەکەین کرێمان نییە بەڵام بێگومان ئێستاش لە هەموو کوردستانا کرێ هەر هەیە. زۆر دەستەکانت باشە لە خۆش. کۆتاییا یەک خولەک کەمترمان ماوە چ ڕێنماییەکت هەیە بۆ بووکە ئازیزەکان لێرە؟ گرنگترین پەلەتان زۆر لێ ڕێنمایی نەکەن ها. ئەوەیە کە بڵێم خۆتان هیچ مشەوەش مەکەن سترێس مەبن یانی گوێڕایەڵی چواردەورتان بکەن لەو کەسانە بپرسن کە خیبرەیان هەیە لە ئیشەکەیا بۆ ئەوەی کە ئەو ڕۆژە جوانترین زۆر پەلەش دەربچیت لە ئێوە نەکەن ها. زۆر پەلەش لە ئێمە نەکەن لە تەواوبوونی کراسەکەیان. دەستت خۆش بێ کاکە دەست خۆش بێ دارکۆ کاکە ئیدریس. دارکۆ بەڕێزی ماندوو سپاستان نەبی. ئەکەم هونەری دەستی ئێوەش خۆش بێ. کراسی بوکێنی زۆر زۆر سپاس خۆشبەختین گەنجی وەکو مەمنون تۆمان هەیە سپاست بە دەکەم. دڵنیاییەوە. توانیوێتی دەست و پەنجە و خامەی خۆیان لە دیزاینەکان و نەخشاندنی ئەم جلوبەرگە جوانانەیا برەخسێنن و بنەخشێنن و لە بازاڕەکاندا سپاست دەستێکی دەکەم. واڵاتان هەبێت. دەست خۆش بە دووبارە دەست دووبارە خۆش. سپاس بۆ زۆر ئێوەش. بەخێراتیت.